لە فەرمایشتێکی پێغەمبەری خوادا صلی الله علیه وسلم، ئیمامی طبرانی لە معجم الکبیر و ئەوسەتە ئەیهێنێ، ئیمامی هەیثەمی موذیریش ئەفەرمونێ یەکێک لە ئیسنادەکانی جەیدە، و ئیمامی دمیاطی فەرمێ ئیسنادەکەی جەیدە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەبو هورەیرە لێ گەڕێتەوە، فەرمێ رسول الله فەرمی صلی الله علیه وسلم: لما خلق الله جنة عدن خلق فيها ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. ئەفەرمێ لەو کاتێک کە رب العالمین بەهەشتی عەدنی دروست کرد، واتە ئەو بەهەشتەی عەدن، واتە ئەو بەهەشتەی کە سەقامگیر و جێگیر و تا هەتایی و بەردەوام و هەمیشەیە، لەنێو ئەو بەهەشتەیە پەروەردیگار ناز و نیعمەتی وای خەڵق کرد، لەنێو ئەو بەهەشتەیە خۆشی و لەزەتی وای دروست کرد کە هیچ چاوێک نەیدیوە، هیچ گوێیەک گوێی لێ نەبووە و بەسەر دڵی هیچ کەسێکا نەهاتووە. ئەو بەهەشتە ئەوەندە ناز و نیعمەت و خۆشی نەبڕاوە و تا هەتایی تیایە. یا ڕەبی پەروەردیگارە، بە لوتف و کەڕەمی خۆت بێ بەشمان نەکەی. ئەفەرمێ لە دوای ئەوەی کەوا تەواوی کرد، ثم قال، رب العالمین فەرمووی: ئەی بەهەشت، تکلمی، قسە بکە، چیت هەیە کە ئەتۆم بەو شێوازە و چەشنەیە دروست کرد؟ بەهەشت وڵامی رب العالمینی دایەوە، گوتی: قد أفلح المؤمنون. پەروەردیگارە، بێگومان ئیمانداران و باوەڕداران سەرکەوتو و سەرفراز و بەختەوەرن کە شوێنیان ئەو بەهەشتە خۆشەیە، کە شوێنیان ئەو بەهەشتە نەبڕاوەیە، کە قیامەت هات لە کۆڵ خەم و خەفەت و بێزاری و قەیران و نەبوونی دنیا ئەبنەوە، ماندووبوونەتی دنیا ئەڕوێنەوە، لەو بەهەشتە تا هەتایی بۆ خۆیان ڕائەبوێرن، بەخۆشی و بەخۆش گوزەرانی ژیانیان بەسەر ئەبەن. پەروەردیگار وڵامی بەهەشتی دایەوە، فەرمووی: وعزتي لا يجاورني فيك بخيل. فەرمووی: دە بەهەشت باش بزانە، سوێن بە عیزەتی خۆم، سوێن بە شکۆ و بە جەلالەتی خۆم، ئینسانی ڕەزیل و چروک و پیسکە و بەخیل نابێ بێتە ناوە تۆ، نابێ بێتە دراوسێ و جیرانی تۆ، شایستەی ئەوە نییە لە بەهەشتا بێ.